حەزم کرد ئاماژە بە چەند خاڵێک بدەم کە پێویستە بۆ ئەو کەسانەی کە شەوی قەدر زیندوو ئەکەنەوە ئەم خاڵانەیان تیاوێ. زۆر گرنگە، زۆر گرنگە خۆشەویستەکانم. یەکەم، ئەو کەسانی کە دانشن بۆ شەوانی قەدر ئەبێ نیەتی خۆیان تەواو تەواو پاککەنەوە، لەبەر خاتری ئەڵڵا لەیرە بن، لەبەر خاتری ڕەزابوونی پەروەردگاری مەزن لەم شوێنە ئامادە ببن، هیچ مەبەستێکی تریان نەبێت، تەنها ڕەزابوونی خوای پەروەردگار نەبێت و بەدەستهێنانی لێبوردەیی خوای پەروەردگار نەبێت و بەدەستهێنانی ئەجر و پاداشتی گەورەی لەیلەت القدر نەبێت، هیچ مەبەستێکی تر نەبێ، هیچ مەبەستێک. و هەوڵ بدرێ کەمترین قسەی دنیایی ئەنجام بدرێ، زۆر زەڕور نەیە بە کەسێ نەڵێ بڕۆ ئەولاوە، یعنی ئەوەندە قسەکەم بکەی. یعنی مەبەستم لێرە چی بوو؟ لە مەبەستم لێرە ئەوەیە کە هەتا بتوانێت ئینسان لەم کاتی عیبادەتانە خۆی مەشغوڵ نەکات ئەم و ئەو و قسەی ئەم لا و ئەولا. مۆبایلەکەت داخە، تەنها لەگەڵ خوایە پەیوەندی ببەسە. ئەزانن ئەو ساتانەی کە مۆبایلەکانمان دائەخەین زۆر ئیسراحەتەکەین، ئەی زۆر زۆر ئیسراحەتەکەین. فرسەتە لەم کاتانە زیاتر و زیاتر لە خوای پەروەردگار خۆمان نزیکەینەوە. جا بۆیە ئیخلاص یەکەم شەرتە بۆ ئەم شەوانە، زۆر مهمە تۆ نیەتت پاک بێ. دووهەم، زۆر نوێژکردن. شەوی قەدر یعنی شەوی نوێژکردن و نوێژ درێژکردن، درێژکردنەوەی قورئانەکە، درێژکردنەوەی ڕکوعەکان، درێژکردنەوەی سجودەکان. داوا لەم برایانە ئەکەم کە ڕکوعەکە و سجودەکانیش درێژکەنەوە، یعنی لە جیاتی ئەوەی سێ جار بڵێن سبحان ربی الاعلی با 10 جار بڵێن، 10 جار بیکەن بە 10 جار لەسەر خۆشتان بیڵێن سبحان ربی العظیم 10 جار. لە بینی ڕکوع کاتی هەڵسنەوە سمع الله لمن حمده، دوعای تر هەیە بیکەن ربنا ولك الحمد سمع الله لمن حمده حمدا كثيرا طيبا مباركا فيه. زۆر دوعاکردن خۆشەویستەکان بە جەماعی بە تەنیا لە کاتی ویترا زۆر بپاڕێنەوە، زۆر دوعا بکەن. دوعاکانتانیش هەوڵ بدەن زۆر تەفاسیل بە دوعاکان مەدەن، دوعا عامەکان. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم جوامعی دوعای بەکارهێناوە، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئەمە دوعایەکە هەم ئەگەر حتا بەیانی ئەم دوعایە بکەی کافیە، حتا بەیانی ئەم دوعایە بکەی کافیە. تەسەورەکەن لە زۆربەی مەناسکەکانی حەج ئەم دوعایە، حەج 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 ئەو عالەمە ئەڕوا بۆ حەج بۆ ئەو ئیشە گەورەیە، زۆربەی شوێنەکانی ئەم دوعایە تیا خوێندێ. سبحان الله، یعنی وەکو چۆن بڵێ لە ئاخری زمانی پێغەمبەریشا بوو ئەم دوعایە، وەکو چۆن بڵێ ئەم دوعایە ئیتر تەواو ئەمە بکەن جێی هەموو دوعاکان ئەگرێتەوە. سبحان الله، لە دەمتاندا لا نەچێت، لەسەر زمانتان لا نەچێت ئەم دوعایە، حتا بێ ئەگەر دوعای تر نازانی ئەم دوعایە بەردەوام بکەن، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنك عفو تحب العفو فاعف عني. خوایە تۆ لێبوردە یا ڕبی، حەزیش لە لێبوردن ئەکەی، چەندێک خۆت لێبوردەی، بەڵام زۆریشت پێ خۆشە لێبوردن لە ناو خەڵکە هەبێ. خوا ئەدە لێم ببوورە، خوا ئەدە لێم ببوورە. ئەم دوو دوعایە قەت لەسەر زمانتاندا لا نەچێت. استغفار لە کاتی سحورە کە ئەڕۆیتەوە بۆ ماڵ، هەر لە ئێسەوە تر ئیسەوە کات پارشێوە، بەڵام تا درەنگتر کە ئەچیتەوە بە ماڵ، بە تایبەت کە ئەچیتەوە بە ماڵ زۆر بڵێ ئەستغفر الله. خوای تعالی وەصفی ئیمانداران ئەکا کە ئیمانداران وبالأسحار هم يستغفرون، لە کاتی پارشێوانە استغفار زۆرەکەن، والمستغفرین بالأسحار. ها تەماشاکەن خۆشەویستەکان، زۆر داوای لێبوردن کردن لەم کاتانە فرسەتە خۆشەویستەکان، زۆر داوای لێبوردن بکەن لە خوای پەروەردگار، زۆر بپاڕێنەوە لە خوای پەروەردگار. تەسەورەکەن زۆربەی کێشەکان، زۆربەی نەخۆشیەکان، زۆربەی بێگیرفانی، زۆربەی بێڕزقی، زۆربەی کەم ڕزقی، واللهی براینە چارەسەرەکەی استغفارە. تەسەورەکەن خۆشەویستەکانم کە مناڵت نەبێ زۆر استغفار کە خوای تعالی مناڵت پێ بەخشێ، کە پارەت نەبێ زۆر استغفار کە خوای تعالی پارەت پێ بەخشێ، کە ڕزقت کورتە زۆر استغفار کە خوای تعالی فراوانێکە، کە نەخۆشی زۆر استغفار کە خوای تعالی چارەسەرێکە، کە بێبارانیە زۆر استغفار کە خوای تعالی چارەسەرێکە. کێشەکانت بە استغفار چارەسەر بێ. خوای تعالی لە سورەتی نوح عەلەیهی السلام ئەفەرمێ لە ئاستی ئەوەیە کە نوح کاتێک کە بانگی قومەکەیە کە ئەفەرمێ فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا. واللهی براینە چیرۆکمان زۆر زۆرە، بەسەرهاتمان زۆر زۆرە، زەلامی وا هەبووە لە ئەو پەڕی ناڕەحەتی بووە، بەس زۆر ئەستەغفر الله کردن خوای تعالی هەموو بارەکانی لەسەر لابردووە، هەموو ناڕەحەتەکانی لەسەر لابردووە. جا زۆر ئەستەغفر الله کردن لە چی کاتێکا لە هەمووی زیاتر تەئسیری هەیە؟ لە کاتی پارشێوە، یعنی ئەو کاتێک کە ئیتر خەڵک خەڵەسێ بۆ پارشێوە. قورئان خوێندن و گوێگرتن لە قورئان. مەسەلەن ئەو کاتانەی کە با محازرە نیە، چونکە محازرە براینە وەک ئەوە وایە لە نوێژا دانیشت. ئەو کاتانەی کە دەرس نیە و محازرە نیە، ئەو کاتانەی کە نوێژ ناکرێت، غەیری ئەوە هەوڵدە بۆ خۆت لەو بەینە سورەتێک قورئان بخوێنە، یان چەند ئایەتێک یان لاپەڕەیەک دوان قورئان بخوێنە، زۆر مهمە. سەدەقەکردن خۆشەویستەکانم، سەدەقەکردن دلیلی ئیمانی تۆیە، دلیلی ڕاستیەتی تۆیە. بۆ پێ وتراوە سەدەقە؟ سەدەقە یعنی ڕاستگۆیی، یعنی تۆ بەو سەدەقەیە ڕاستگۆیی خۆت دەرەبڕی. هەموو شەوێک، هەموو شەوێک سەدەقەیە بکە، هیچ نەبێ شەوی 1000 دینار ببەخشە لە پێناوی خوا، 1000 دینار زیاتر نە، 1000 دینار بۆ ئەو کەسانەی کە کەم دەستن. کەسێکیش حەزەکا گشت شەوێک 10,000 بدا لە پێناوی خوای پەروەردگارە، ئیشەکەی گەورەترە و کارەکەی گەورەترە. ئەزان یەک سەدەقە ئەو شەوە بەچەنێ بۆ تەژمێررێ؟ یەک سەدەقە وەک وایە 83 ساڵ عمرت بوێت، گشت ڕۆ شەوێکی ئەو ساڵانە تۆ سەدەقەیەکت کردووە. ذکر کردن طبعا ذکر زۆر زۆر مهمە خۆشەویستەکان. با بەردەوام زمانت تەڕ بێ بە زکری خوا. ئەو کەسانەی کە زۆر زکری خوا ئەکەن وەک ئەوە وایە هەرچی خێر هەیە کردوێتیان، زۆر گەورەیە. یەکێکی تر لەو خێرە گەورانە کە لە گشت شەوێکی قەدرا هەوڵ بدەن بیکەن، هەوڵ بدەن بیکەن، کە تقریبا زۆربەی ئەم شتانە ئەگرێتەوە، ئەویش ئەوەیە فتاری یەک نەفەر بدەن. فتار یەک نەفەر، با ئەو کەسە حتا مەرج نییە زۆر فەقیریش بێ، هەر ئاوا مسلمانی هاکەزایش بێ، تۆ خواردنەکەی بۆ بکە. چونکە ئیفتار سائیم خۆشەویستەکانم مەرج نییە بەس بۆ فەقیر بێ، یعنی ئەگەر فەقیرت دەست نەکەوت زۆر فەقیر اعتیادیە بۆ هەر مسلمانێکی تر بیکەی. مەسەلەن من مامۆستا کارزان، مامۆستا یوسف برادەر من و دۆست من، ئەڵێم کاکە ئەمڕۆ ئینشاءاللە من حەزەکەم ئەمڕۆ من بەربانگتان بۆ بکەم. ئەمە طبعا صلەی ڕەحمە، برادەریە، پیاوەتیە، ئیطعام طعامە. جاری وایە ئەگەر کەسەکە فەقیر بێ هەم تێری فەقیرێک تێرەکەی. ئەمە زۆر گرنگە گشت شەوێک لەم بەشەوە یەکێک تێر بکەن ئیفتاری، بۆ ئەوەی خێری ئەویش بێت بۆ ئێوە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمیان کەسێک ڕۆژوانێ تێرکا خێری ئەو کەسیش دێ بۆ تۆ. صلەی ڕەحم ئەگەر بۆتان کرا ئەم شەوانی لەیلەتول قەدر ئەم مەجالێک هەیە لە بین لە دوای نوێژ تەراویح هەتاوەکو سەعات 11، ئەو مەجالە مەیە لە بەگاڵتە بچێ، صلەی ڕەحمێ بەجێ بێنە. ئەگەر نەتوانی قاچت مەجالتی نەدا هیلاک بووی، تەلەفونێ بکە بۆ خزمێکت، بۆ دایکت، بۆ باوکت، بۆ برایەکت، بۆ خوشکێکت، بۆ ئامۆزایەکت، بۆ نەخۆشێک لە بنەماڵەکەتان، تەلەفونێ بکە. ئەگەر بتوانین سەری لێ بدەی زۆر زۆر چاکترە. زۆر گرنگە ئەم کارە گەورەیە لەدەست خۆتان مەدەن. خزمەتکردنی مسلمانان بەگشتی، خزمەتی مسلمانان بکەن براینە، زۆر گرنگە. چەندێ خۆشە مسلمانێک پێڵاوەکان ڕێکەخا کاتێ خەڵک دەرەچێ لەیرە حازری کردار جاری مەجالی بێڕاتە دەرەوە، بڕێک پێڵاو ڕێکەخا، بڕێ ڕێکەخا، ئەوە ڕوویە کاتان بە بۆی تێک نەچێت، تێکەڵ نەبێ، نعلەکان ڕێکەخات. کارێکی زۆر زۆر گەورەیە. چەنێ خۆشە مسلمانێک ئەڕوا ئیسە دەستنوێژ تازە کاتە، سەیرەکە سەر ئاوێک توالێتێک مناڵێک چۆتە ناوی، مناڵەکە پاک نییە، یەک مەسین ئاوی پیاکە. چەنێ خۆشە مسلمانێک شەوان ئێمە هەموو شەوێک ئاوێکی زۆر سەرفەکرێ بە ئیزنی خوای پەروەردگار لەم دەشەوە، لەگەڵ خۆیان کارتۆنێک ئاویش دێنێ بۆ مزگەوت، ئەڵێ ئەمشەو با 60 کەس بۆ بۆنی منەوە ئاو بخوا. ئەمە کارێکە زۆر گەورە نییە، بەڵام لای خوا زۆر گەورەیە، زۆر گەورەیە. بۆیە بەڕێزان نۆکو ئامۆژگاریەکی برایانە بۆ ئێوە، ئەم شەوانە ئەم شتانە هەوڵ بدەن هەمووی بکەن ئەگەر بۆتان کرا، ئەگەریش نەکرا هیچ نەبێ زۆربەی بکەن، بەڵکو خوای پەروەردگار ڕەحمان پێ بکا و ببێتە شەوێلێک بۆمان تۆمار بکرێ لە سجلمانە لە ڕۆژی قیامەتە، کە زۆر پێویستمان بە یەک سبحان الله لە ڕۆژ قیامەتە. والله جاری وایە یەک سبحان الله ڕزگار دەکا، یەک سبحان الله، یەک استغفر الله، یەک صلوات بەسەر پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ڕزگار دەکا.